خۆپیشاندانەی ئێمە کردمان هی خوێندکارە، دەنگی ناڕازی خوێندکارە، سەر بە هیچ لایەنێک و سەر بە هیچ حیزبێ نین، هیچ کەسێ نەیکا بە موڵکی خۆی، چونکە لێرە لێرە ئەم کێشەی ئێمە هاتوچۆیە، کێشەمان ئاوی گەرم و داخلێکانە، ئەو هاتوچۆیە ئەو کۆمپانیایە کە سوکایەتی بە تەلەبە کردووە شکۆی خوێندکاری شکانوە، تەلەبە جارێکی تر بە هیچ شێوەیە ئەو کۆمپانیای ناوێتەوە، ئەو نایەوێت ئەو کۆمپانیا هاتوچۆی پێ بکات. سەبارەت بەو خۆپیشاندانەی کە خوێندکاران ئەمڕۆ کردویانە گرفتی پاسیان هەیە و ئاوی گەرم و هەندێک پێداویستی لە بەشە ناوخۆیەکان، بێگومان زانکۆی سلێمانی یەکێکە لە گەورەترین زانکۆکانی هەرێم، سەرووی 24 هەزار خوێندکاری هەیە، 10,000 خوێندکار لە بەشە ناوخۆیەکانە لە 30 باڵەخانەن. ئێمە لەبەرئەوەی چوار کەمپی گەورەمان هەیە، سێ کۆلێجمان هەیە لە ناو شار پەروەردە زانستەکان و بازرگانی و زانستە ئیسلامییەکان کە ئەوانە خوێندکارەکانی کوڕەکانیان لە کەمپی نوێ شوێنمان بۆ دابین کردوون، بەڵام وەکو زانکۆ مولزەم نین کە بەشی ناوخۆیمان بۆ دابین کرد، مولزەم نین پاسیان بۆ دابین بکەین. بەڵام لەبەر بارودۆخیەوە و لەسەر ڕاسپاردەی جەنابی وەزیر و سەرۆکایەتی زانکۆ پاسمان بۆ دابین کردون کە ئەرکێکی قورسە لەسەر زانکۆ. دیارە ئەمڕۆ ئەو خوێندکارانە لەگەڵ سایەق پاسەکان گرفتیان هەبووە و پاسەکانیش ئەو کۆمپانیای کە هاتوچۆیان پێکا ژمارەیان 20 پاسێکە بێ بڕیاریان داوە ئەوانیش نایەن بایکۆتیان کردووە و خوێندکارەکانیش لێیان ناڕازین. من لێرەوە داواکەم لەو کۆمپانیانەی کە لە شاری سلێمانی هەر کۆمپانیایەک توانای هەیە 20 پاس دابین بکات ئەتوان سەردانی سەرۆکایەتی زانکۆی سلێمانی بکەن بۆی لەگەڵیانا ڕێککەوین لەسەر بودجەی زانکۆ ئەو پارەیان بۆ دابینەکەین و گرفتەکەیان چارەسەرەکەین. سەبارەت بە ئاوی گەرم ئەو خوێندکارانەی کە لە بیدینۆن بە دڵنیایەوە ئاوی گەرمیان هەیە و گرفتیان نییە بەڵام ئەو بیناکانی کە حەوت بیناکە هێشتا لە ماوەی دە ڕۆژێکی تر کێشەی ئاویان چارەسەرە بێ. سەبارەت بە کۆمپانیای پاککەرەوە و چاککەرەوەیش من ئەمڕۆ خۆم لەگەڵ نووسینگەی جەنابی وەزیری دارایی کاک ڕابەر قسەمان کردووە، چاوەڕێکەین موافەقەتمان بۆ بێت بۆی بیدەینە کۆمپانیای پاککەرەوە و چاککەرەوە کە سەرپەرشتی کاری بەشە ناوخۆیەکانمان بۆ کەن و فەرمانبەریشمان ئیفاد کردووە، وەزارەتی دارایی وەعدی داوە کە بەیانی کارەکان تەواو کە هەر وەزارەتی دارایی موافەقەتمان بۆ بکات بە دڵنیایی لە ماوەی دوو ڕۆژا کۆمپانیاکان دەستبەکارەبن و گرفتی پاککردن و چاککردنی بەشە ناوخۆیەکان چارەسەرەبێت.